سڵاوتان لێبێ خۆشەویستان لە پرۆگرامی نوێی کوردکار بە دیداری ئێوە شاد بووینەوە بۆم پرۆگرامە یەکێک لە باشترین ئۆتۆمبیلەکانمان بۆ ئامادە کردوون کە ئەویش ئۆتۆمبیلی بەناوبانگی مایباخە کە هەندێکمان پێی دەڵێن مایباچ هەندێک پێی دەڵێن مایباخ خۆی مایباخ بە زمانی ئەڵمانی زیاتر وای پێوە دەوترێ ئەم ئۆتۆمبیل یەکێکە لە ئۆتۆمبیلانی کە دەنگ و سەدایەکی زۆر زۆر باشی هەیە و زیاتر سەرکردەکان و ئەو کەسە ناودارەکان ئەم ئۆتۆمبیلە بەکارێنن ئەگەر بیرتان بێ ساڵێک لەم ساڵانەیا بوو سەرۆک وەزیرانی حکوومەتی عێراقی مستەفا کازمی هاتە هەولێر، ڕێزدار نێچیرڤان بارزانی بە ئۆتۆمبێلیکی مایباخی ئاوها هەم پیاسەیەکیان کرد هەم گەیاندیە شوێنی ئیسراحەتی خۆی و پێشتریش ڕەوانشاد جەنابی مام جەلال یەکێک لەم ئۆتۆمبێلانەی هەبووە کە ئەوە هەندێک مواسەفاتی زۆر زۆر تایبەت بە خۆی تیادا دروست کراوە کە هەڵگرتنی چەک و پارێزگاریی زۆر زۆر باشتر و بە درعیش دروست کرابوو واتا گولە نەبڕ و پارێزگاری لێکرابوو. ئەگەر دەرفەت بێت و بتوانین دەمانەوێت ئەو ئۆتۆمبیلەش بە ئێوە بناسێنین، ئیزنمان بدەن و ڕێگەمان بدەن ئەو ئۆتۆمبیلە بە ئێوە بناسێنین، یەکێکە لە ئۆتۆمبیلە هەرە ناوازەکان. خۆشەویستان ئێمە ئێستا دەست دەکەین بە باسکردنی ئۆتۆمبیلی مایباخ. ئەگەر لە بەشی پێشەوە دەست پێ بکەین، پێش ئەوەی دەست بە باسکردنی ئەم ئۆتۆمبیلە بکەین، ئەمەوێ باسی ئەوەتان بۆ بکەم زۆربەی زۆری دیزاینی ئەم ئۆتۆمبیلە لەسەر black piano دیزاین کراوەتەوە. black piano هەر پیانۆ هەر پیانۆی خۆمانە، black یانی ڕەش، پیانۆی ڕەش هەیە، پیانۆی ڕەشی کلاسیکی کە زۆرێک لە ماڵە دەوڵەمەندەکان بەکاری ئێنن. ئەگەر لێرەوە دەست پێ بکەین، ئەها ئەم حاسەی پێشی و ئەم ڕادارەی پێشی ڕێک ئەوەت پێ پیشانەدا لە دیزاینی black piano کە دەست پێکە. گەر بچینەوە سەر light ەکان، light ەکان بە digital light، هەڵبەتە لێرە ئەوەتا ئاماژەی پێ داوە بە badge ێک digital light کە یەک point سێ ملیۆن pixel ە کە ئەمە view ێکی زۆر زۆر باشی هەیە و یەک شکڵێکی هەیە زۆر جوانە کە ئاوا لە پێشەوە یاری ئەکا و خۆشی کۆنترۆڵی ئۆتۆمبیلی پێش ئەکات کە ئۆتۆمبێلێک بێتە پێشی light ەکان داگرێ گەر لاچوو لە پێشی بەرزی ئەکاتەوە تا view ێکی باشتر یان بینینێکی باشترت پیشانەدا لێرەوە دەست پێ بکەین وتمان لێرە حاسەکانمان هەیە بە چوار حاسە و کامیرەیەک و ڕادارێک ئەم کامێرەیە بە دوو شێوە هەمانە بە wide view هەمانە و بە normal view ش هەمانە کە بینینێکی زۆر زۆر باش بۆ تۆ ئەکاتەوە بە هەمان شێوەی کە بۆم باسکردن وتم لە شکڵی پیانۆیەک دێ سیرکە لێرە یەک خەتی بۆ کێشاوین ڕێک بزەبت ئەوەمان بۆ کا لار هەمووی جوانتر ئەم باجەی پێشەوەیە کە بە مای باخ ما ئاماژەمان پێ کوتمان هەم مای باخ هەندێک هەر دەڵێ مای باج بەڵام مای باخ کە خۆشتر دێتە سەر زمان و کیبارتر دەرەکەوێ لێرە هەمانە ئەگەر تەماشای چەمپەری پێشەوە بکەین بە نیکڵێکی سپی دەورەی دراوە بە هەمان شێوە لێرە بە باریکیەت لێرە پان دەبێتەوە هەموو ئەم خەتانەی ئێرە بزەبت شکڵی ئەو black piano یە کە بۆم باس کردن لێرە چیمان هەیە دوو ئیمانەیە کە بەشی ئەم لایەن کراوەتەوە بۆ هەوا باشە و لە پێشیشەوە بە هەمان شێوە هەمانە لە عتەری خوارەوەش بە هەمان شێوە هەمانە با بچینە بەشی ئەو دیوە بۆتان باس کەم بەس پێش ئەوەی بۆتان باس کەم حەزەکەم باسی مەکینەکە یاخود بزوێنەرەکەتان بۆ بکەم کە بە دوو شێوە دێت بە هەشت پستۆنی دێت بە دە پستۆنی دێت ئەگەر هەشت پستۆنی بێت بە 498 تۆ بڵێ 500 هێزی ئەسپ واتا horsepower دێت و twin turbo واتا دوو turbo یە بە هەمان شێوە دە پستۆنەکەشی دە turbo کەی لە دە پستۆنەکە دەبێتە 600 ئەسپ 600 horsepower بە هەمان شێوە بە twin turbo واخت بە دوو turbo چکە ئۆتۆمبیلێکی زۆر زۆر قورسە و کێشێکی زۆر زۆر باشی هەیە پێویستی بەوەی بزوێنەرێکی زۆر بەهێزی هەبێ ئەگەر هێواش هێواش بینە بەشەکانی تر لێرە چیمان هەیە بە wheel ێکی کلاسیکی زۆر جوان و ناوازە لێرە دیزاین کراوە پێشەوەی بچمە سەر wheel ەکە ئەمەی باسی ئەوەتان بۆ بکەم چۆن ئاماژەمان پێکرد بزوێنەری ئەم ئۆتۆمبیلە بە دوو شێوە دێ بە هەشت پستۆنی و بە دە پستۆنی و بە هەمان شێوە لە ڕووی ڕەنگیشەوە وەکو جیاکاریی خۆی وەکو دیزاینێکی خۆی بە دوو ڕەنگ دێت لە هەندێکیانە و هەندێکیشان هەیە یەک ڕەنگە. دەست پێ بکەینەوە لێرە چیمان هەیە wheel ێکی کلاسیکی 22 ئینچ یەک زانیاری زۆر باشتان پێ بڵێم ئەم ئۆتۆمبیلە هەڵگری هیچ تایەکی spare نییە واتە ئەم ئۆتۆمبیلە جگە لەم چوار تایی کە لەسەر ئۆتۆمبیلەکە هیچ تایەکی تری spare ی لەسەر نییە هۆکارەکەی بۆ چێ گەڕێتەوە ئەزانن هۆکاری نەبوونی spare لەم ئۆتۆمبێلەیە، کۆمپرێسەرێک لە ئەم ئۆتۆمبێلەیە خۆی هەوای تێ دەکاتەوە بە بەردەوام تاوەکو دەگەیتە شوێنێک و ئەو ئەوە چارەسەر دەکەی کە یەکێک لە تایەکانت تەقیوە یاخود پەنچەر دەبێ و مدە ئەوەی کە دیاری کراوە هەندێک دەڵێ 20 هەندێک دەڵێ سی هەندێک دەڵێ دە کیلۆمەتر ئەتوانی لەسەر ئەو تایە بڕۆی تاوەکو دەگەیتە ئەو شوێنەی کە چارەسەری دەکەی بە هەمان شێوتمان. بە wheel ێکی کلاسیک لە هەندێکیانە بینیومە کە وەکو خەت خەت دەیکا دیزاینێکی جوانتر بەڵام لەبەر ئێمە دوو ڕەنگە و هەم زیاتر کاری لەسەر کلاسیک بوونەکەی کردووە بە هەمان شێوە wheel ەکەشی بە کلاسیک هاتووە لێرە چی کەمان هەیە نیکڵێکی سپی زۆر جوان و دەستکەکان ئەم دەستکانە یەکشتی زۆر جوانە کە بە وەسمەکە لی نزیک دەبیتەوە دەستکەکان خۆی یەتە دەرەوە ئەو بزەبت دەرگای ئەم سیارەیە جێگە خۆی داخرێتەوە پێویست بۆ ناکاتەوە زرم بیکێشی بەیەکە چی کەمان هەیە لێرە ئەوەی کە باسی کەین ئەم ئاوێنانە جگە لەم گڵۆپەی کە لێرە هەیە لێرە کامیرەیەکمانەیە و حاسێکی ترشمانەیە کە لە ژوورەوە زۆر بە باشی کۆنتترۆڵ ئەکرێت لە هەر هەمووی مهمتر ئەم زانیاری ڕەنگە نەتان بیستبێ دایم تۆ هەستت کردووە درگای دواوە لە درگای پێشەوە بچووکترە لە هەموو ئۆتۆمبیلەکانە بە عەکسی هەموو ئۆتۆمبیلەکان و ئەم درگای دواوە لە درگای پێشەوە گەورەترە ئەگەر سەیری بکەین ئەمە بە حەجمی large دێت باشە حەجمێکی زۆر زۆر گەورەیە ئاماژەیە بۆچی ئەم ئۆتۆمبیلە وا دیزاین کراوە وا دروست کراوە ئەو کەسانەی کە ئەیکڕن زۆرترین کات لە دواوە دادەنیشن کەسانی کە بەکاری دێنن یاخود سەرۆکی وڵاتن یاخود کەسێکی بزنسمانی گەورەن یاخود کەسانێکی ناودارن لە بەشی دواوە دانیشن زۆر زۆر فراوانە بۆ زانیاریتان ئەو مواسەفاتانەی لەم ئۆتۆمبیلەیە ئەوەندەی لە بەشی دواوەی لە بەشی پێشەوە نیە یاخود کۆنترۆڵکردنی ئەم ئۆتۆمبیلە زۆربەی زۆری لە دواوە دەکرێت کە دوای چوونە بەشی ناوە پێتان دەڵێ وتمان ئەم درگای دواوە گەورەترە باشە و زایدەن لێرە چی کەمان بۆ زیاکە ئەم سێگۆشەیەمان لێرە بۆ زیاکە چی کەمان هەیە لێرە لۆگۆی مایباخمان هەیە لە هەندێک لە مۆزێلەکانە ئەمە LED ی تایە گڵۆپێکی تایە شتێکی زۆر زۆر جوان و نایاب کە لەگەڵ ئیشکردنە لێرە گڵۆپەکە ڕەنگەکانی دەگۆڕێ بە هەمان شێوە لە بەشی دواوە تایەکی زۆر زۆر ناوازەمان هەیە و نیکڵەکە لێرەوە دەست پێکاتەوە وەرن با بڕین بەشی دواوەتان پیشان بەم زان چیمان هەیە فەرمونون ئەگەر لە بەشی دواوە دەست پێ بکەین بە هەمان شێوەی پێشەوە وتمان چیە digital light ە کە بە view ێکی زۆر زۆر جوان هەیە بەس سیرکەن لەگەڵ منە تەماشای ئەوەکەن یەک دوو باش سەیری ئەمەیان بکەن ئەها یعنی view ێکی زۆر زۆر جوانە سەیکە زۆر زۆر ناوازە زۆر زۆر ڕاقی زۆر زۆر جوان چی کەمان هەیە لە بەشی دواوە بە هەمان شێوتمان لێرە نیکڵمان هەیە لێرە بە هەمان شێوە نیکڵمان هەیە دوو ئاگزۆزەکەی ئاگزۆزی حەقیقی خۆیەتی بە هەمان شێوە لە کاتی بەگداناندا لێرە کامیرێکمان هەیە دێتە دەرەوە و دوای ئەوەی کە کارەکە تەواو بوو دەچێتەوە شوێنی خۆی بە هەمان شێوە لێرە ئەم بە bug light انەمانێ سیرکەن لێرە بە هەمان شێوە حاسەکانمان هەیە کە ئەم ئۆتۆمبیلە نوێیانە زۆر زۆر باش زۆر زۆر چاک زۆر زۆر جوان ئەوەی کە دەڵێ ئیتر perfect ە لە quality پارێزگاری لە هەموو چواردەورەکەیەوە تۆ ئاگاداری ئۆتۆمبیلەکە دەبی چکە ئۆتۆمبیلێکی گران بەهایە و ناتوانانی زۆر کات لە شوێنێکی زۆر تەنگە تاو و خراپابی بۆ بەگدانان بۆ سوڕانەوە زۆر زۆر وریای بچکە گوناح ئۆتۆمبیلێکی ئاوا گران بەها ئۆتۆمبیلێکی ئاوا ناوازە بەخۆ ڕای بکێشێ بە دیوارێکا بە درکەیەکا بە شوێنێکە چی کەمان هەیە لێرە بابیکەینەوە سیرکەن پێم وابێ لێرەوەیە باشە ئەوەی پێی دەڵێن سندوق شاپە باشە لە ڕێگەی قاچەوە توانی بیکەیتەوە حاسەیەکە لەم ژێرەیە بە هەمان شێوە پێی لێدی ئەکرێتەوە چی کەمان هەیە لێرە ئێمە ئەم سندوقەمان هەیە کە موگناتیزە ڕای دەکێشی و دەچێتەوە شوێنی خۆی ئەمە وەکو تەرمۆزێکە توانی بەکاری بێنی هەندێک شتی ساردکەرەوەی تیا بەکاربێنی پێم وابێ بۆم باس کردن کامە ئۆتۆمبیلە spare ی نییە واتە تایی پێنجەمی نییە تەنها چوار تایە لێرە پاتری ئۆتۆمبیلەکەمان هەیە کە دەکەوێتە ئێرەوە باشە چی کەمان هەیە لێرە ئەم سەماعەیەمان هەیە بە هەمان شێوە هەندێک first aid مان هەیە کە کۆمپانیا خۆی لەگەڵا دەینێرێ شتی زۆر زۆر باشی تایە لێرە عەترێکمان هەیە نازانم عەترەکە ڕەنگە برادەران لایان بردبێ عەترێکی زۆر جوانە کە چوینە بەشی ناوە بۆتان باسەکەم دەخرێتە ناو console ی ئۆتۆمبیلەکەوە جارە جارێک خۆی ئەو عەترە بەکارێنێ و بڵاوێکاتەوە بەناو سیارەکەیە ئەمە بەشی دواوە بوو ئێمە توانین لە ڕێی دوگمەوە دای بخەین و هەمان شێوە توانین لە ڕێی قاچەوە با لێرەوە دایخین باشە. بە هەمان شێوە جەگە یاخود ئەو سیستەمە نوێیە کە خۆی قەپات دەبێتەوە زۆر بە جوانی. خۆشەویستان ئێمە چینە بەشی ناوەی ئۆتۆمبیلەکە و زانیارەکانتان پێ ئاشنا دەکەین. وەرن. لێرەوە لە دەرگای سایەقەوە دەست پێکەین چی و چیمان هەیە جا چیمان نییە ئەها هەر لێرەوە تاوەکو ئێرە ئەوەی کە دیارە جارێ یەک دوو سێ بەس سەماعە لێرەیە ئەمە دوای پێتان پیشان دەدەین لەگەڵ هەموو هەڵکردنێکە شێوەیەکی سوڕانەوەی دێتە دەرەوە شکڵێ زۆر زۆر جوانی هەیە چیکەمان هەیە لێرە ئەمە لەسەر دەرگاکە توانین ئەلێرە کوشنی گەرمی و ساردێکە و زایدن غەزنکردنەکەی غەزنی کوشنەکە بکەین لێرەوە توانین کۆنتترۆڵی هەموو ئەو کوشنانە بکەین بە هەمان شێوە ئەتوانین کۆنتترۆڵی کوشنی لای سەکنیش بکەین هەر تەنها لە لای سایەقەوە باشە چی کەمان هەیە لێرە بە هەمان شێوەم ئاوێنەی دەرەوە کە لێرە بە شێوەی touch ە ئەیکەین ئەها کە بۆم باسکردن وتم لە شکڵی یاخودە دیزایانی black piano دروست کراوە لێرەوە دەست پێکە هەتا گاتە بەرەدەرکەی ئەو دیەوە بەسەر دەشبوڵەکە بە هەمان شێوە ئەم دیزاینەمانەیە کە لە دیزایانی black piano هەیە وتمان سنوقەکە لە ڕێی کۆنترۆڵەوە کرێتەوە لە ڕێی دوگمەوە کرێتەوە لە ڕێی دەستەوە کرێتەوە لە ڕێی قاچەوە کرێتەوە و بە هەمان شێوە لێرەشەوە توانین بیکەینەوە ئەم جلدە جلدێکی زۆر زۆر تایبەت و نایابە کە بە ڕەنگی کرێمی سپی یاخود کرێمی لای خۆمان زۆر زۆر باوە کرێمی پێ دەڵێن دیزاینێ زۆر زۆر ناوازە و جوانی هەیە چی کەمان هەیە لێرە ئەگەر یارمەتیم بدەن برادران لێرە باجێکی ترمان هەیە مایباخ کە بە لیدێکی تێدایە بە هەمان شێوە لێرە لیدمان هەیە لێرە لیدمان هەیە ئەجا ئەم لیدانە یەک شتی زۆر زۆر جوانە ئەگەر تەبریتی سیارەکە گەرمی ئیش بکە ئەم لیدانە ئۆتۆماتیکی خۆی ئەبێ بە سوور ئەگەر سارد ئیش بکە ئۆتۆماتیکی خۆی ئەبێ بە شین ینی ئەوە ڕێک ئاماژەت پێدا لایەن هەمووی موهیمتر ئەگەر ئەو ڕادارەی پێشەوە ئۆتۆمبێلێک کە دێتە پێشت یاخود هەست بکات کە ئاگات لە سوکانەکە نەماوە یەکسەر هەموو ناو سەیارەکە ئەو ڕەنگە لیدانە ئەبێ بە سوور وەکو ئاگادارکردنەوە جگە لە لێدانی زەنگی ئاگادارکردنەوە و ستۆپکردنی خۆی و ڕەنگەکەشیت بۆ ئەگۆڕێ بۆ ئەوی ئاگادار بیتەوە وەرن با بزانین بەشی ناوە چی کەمان هەیە. ئەوەی کە زۆر مهیمە ها سەیرکەن بە هەمان شێوە لیدمان هەیە لەسەر ئەو جێ پێیانە یاخود جێی بەنزین و جێی ستۆپەکە بە هەمان شێوە لۆگۆی مایباخمان هەیە لەسەری کە ئەو لۆگۆی لە زۆر شوێنی ئۆتۆمبیلەکە هەیە بە تایبەت لەسەر ئەو جێ برێک و جێی بەنزینەکەیە. جا خۆشەویستان ئەم ئۆتۆمبێلە ئەوەندەی کۆنترۆڵ کردنی لە بەشی دواوەیە لە بەشی پێشەوە نییە دواتر بەشی دوا خۆزگا بەشی دواوەمان سەرەتا بکردە با لە بەشی پێشەوە دەست پێ بکەین پێشە مشتێ ئەم ئۆتۆمبێلە بە gearbox ێکی نۆ نمرەیی سەریع خراوەتە سەر ئەم بزوێنەرە کە زۆر زۆر ئیکۆنۆمی یاخود زۆر زۆر مەسرەفێکی کەمتر ئەکات بنزینیشی کەمتر سەرف ئەکات لێرە چیمان هەیە شاشەیەکمان هەیە دوانمان هەیە پێشەوەی بچمەوە باش ئەوە لێرە وتمان سێ سەماعەمان هەیە لێرە سیانمان هەیە لێرە چوار لێرە پێنج 22 سەماعەمان هەیە کە لەسەر درگاکان هەیە لەوێ هەیە لەسەرەوە هەیە بە هەمان شێوە لە زۆربەی بەشەکان هەیە وتمان کوشتنی ئۆتۆمبیلەکان لە ڕێجوڵان 22 جوڵەی هەیە پێش و دوا و سەر و پێش و خاستەن کوشتنەکانی دواوە کە بۆ ژێرپێیەکان درێژە بێ لێرە چیمان هەیە ئەمە گێڕی ئۆتۆمبیلەکەیە کە بە شکڵێکی زۆر ناسک و جوانەگە زۆر بە سەرعی وای لێ بکە ڕێگە شکێ قوڕەچێ بەسەرمانە باشە چی کەمان هەیە لێرە شەفتەکانمان هەیە ئەوەی کە زۆر زۆر جوان دیزین کراوە بریتە لە سوکانی ئۆتۆمبیلەکە کە ڕێک لە شێوەی سوکانی یەختێکە چێ زۆر زۆر تایبەت و جوانە و دەستگرتنی زۆر خۆشە تۆزێک بچووکترە بۆ ئەوی بە جوانی بتانی سوکانەکە بگریت و زۆر مریحە لەگەڵە لێرە چی کەمان هەیە هەر هەموو ئەمانە بووە بە touch پێشتر کە دوگمە بوو لێرە هەمووی بووە بە touch چیمان هەیە لێرە کۆنترۆڵکردن و تعدیل سورعە و ئەو ڕاگرتنی ئۆتۆمبیل کە خۆی کۆنترۆڵی خۆی بکە ئۆتۆمبیلێک بێتە پێشی خێراکی کەم کاتەوە یاخود ئوستۆپ کاتۆ لێرەوە بەس چەند option ێک دایەتی پێت کە چەند مەتر لێتەوە دوور بێ ئۆتۆمبیلەکە ڕاوەستێت هەندێک جار 20 مەتر هەندێک جار 6 مەتر هەندێک جار 120 مەترەکە لە دووری ئەوەندەوە ئۆتۆمبیلە خۆی هێواش دەکاتەوە لێرە کۆنترۆڵکردنی ئاوێنەکانمان هەیە ئەها ئەوی کە زۆر دووبارە یەکەمەوە مەبەستمە لەوەی کە زۆر سەرنجی بدەن لێرە لەم سەر دەرکەیەوە دەست پێکا بۆ سەر دەشبڵەکە چێتەوە سەر دەرکێکی تر بە هەمان شێوە ڕێک دیزاینی. black piano یەکمان هەیە و بۆ شاشەیەکی زۆر زۆر ناوازە و جوان هەمانە لێرە بە هەمان شێوە لە ڕێم شاشەیەوە ئێمە توانین کۆنتترۆلی ئەم ئۆتۆمبیلە بکەین زۆر شت گۆڕین بە نمونە ئەم ڕەنگی ئەم دەرگانە ئەگۆڕین یاخود دیزاینی چۆنێتی گۆڕینی ئۆتۆمبیلەکە لە مەکینەکەی چۆن بەنزین زۆر سەرفکە کەم سەرفکە بە قوت بێ یاخود بەرزیکەین و نزمیکەین و لێرەوە توانین کۆنتترۆلی بکەین بە هەمان شێوە لێرە بە هەمان شێوە توانین لە ڕێی cushion ەکانەوە چۆن مەساجەکە بۆ ژێر قاچ بۆ پشت و بۆ ئەمانی ملمان لار هەمووی نەرم و خۆشتر ئا ئەم سەرینەیە ئەمە لە هەولێر پێڵەن بالیف عنی کە ئاغا سەرە خەیتە سەری زۆر خۆشەی سەعاەک بخەوی بەس چیە خەوی بەرنامەت هەیە جارێ هەستە باشە چی کەمان هەیە لێرە ئێمە ئەم box ەمان هەیە ئەم box ەمان هەیە لێرە توانین مۆبایلەکانمان شەحن بکەینەوە تەنها لە ڕێی wireless ەوە دوو Type-C مان هەیە لێرە بە هەمان شێوە لێرە توانی مۆبایلێکیکە شەحن بکەینەوە دوو cup holder ی زۆر باشمان هەیە ئا بەم شێوەیە ئەمە دائەخرێتەوە ئەم console ەی ئێرە بە هەمان شێوە هەرچەندە بچووکە هەندێک شتی زۆر زۆر کەم و سەمسەکاتی ئەوەکو هەوێ و پاسپۆرتۆم شتانە ئەگرێ لێرە دائەنەی دوو Type-C کەمان هەیە بە هەمان شێوە ئەوەی کە بۆم باسکردن وتم عەترەکە عەترێکی زۆر ناوازە و تایبەتی هەیە لەگەڵ خۆیان لێرە ئاها دەخرێتە ئێرەوە ئەم پێ وابێ مەعترەکانە کە باسمان کرد ئەخرێتە ئێرەوە کە ئۆتۆماتیکی خۆی ئەو بۆ نەخۆشە ئەهێنێتە دواوە بە هەمان شێوە وتمان کامیرێک لە سونقەکەیەتە دەرەوە لێرە ئەیداتە ئێرە بۆ کاتی بەگدانان بۆ دواوە بەس باسێکی کورد بوو لە بەشی پێشەوە هەرچەندە زۆر زۆر زیاتر هەڵ ئەگرێ هەندێک shortcut ی کەمان هەیە لێرە بە هەمان شێوە touch ە زیادکردن و کەمکردنی تەبریتە و زایدەن mute کردن یاخود بێدەنگکردنێتی ئەمە لێرە کوژانەوەیە بە هەمان شێوە گەڕانەوە بۆ باری ئاسایی ئەو لێرە ئەتوانین کامێرا بۆ بەشی دواوە ببینین با بچین زانیارەکانی بەشی دواوە ئەوانی دواوەتان پیشان بم فەرمونون. نرخی ئەم ئۆتۆمبێلە 350 هەزار دۆلارە واتە 35 دەفتەری خۆمان بۆ ئەوەنە. سەیرکە لێرە چیمان هەیە تۆ توانی بە دەستلێدانی ئەم دوگمەیە باشە ئەم cushion ەمان بۆ ئەکرێتەوە ئەها باشە ئێستا ئەوە بە تەواوەتی ئەچێتە بەشی پێشەوە یەک شت زۆر مویمە ئەگەر ئەمەمان بۆ وەرگن لەگەڵ هەموو جوڵەیەکی ئەو cushion ەیە بە بەردەوام ئەو شاشەیە ڕۆکاتەوە ئێرە باشە ئەها دێت ئاها بە ئیسراحەتەوە توانی دابنیشی ئەوەی کە پێم وتن زۆربەی مواسەفاتەکان لە بەشی دواوەیە بریتە لەمە لێرە چی کەمان هەیە ئەتوانی لە ڕێی ئەو دەستکاری کردنەوە هەم درگای ئەولا هەم درگای ئەم لا تۆ cushion ەکان دەستکاری بکەی باشە چی کەمان هەیە لێرە بە هەمان شێوەی بەشی پێشەوە ئەم سەماعەیە ئێمە توانین ئەگەر بمانەوێت ئەمە بگەڕێنەوە شوێنی خۆی باشە ئەمە دەگەڕێتەوە شوێنی خۆی با دانیشتنەکەمان ئەوە بێت وتمان ئەم سەماعەیەتە دەرەوە بە شێوەی شکڵێکی زۆر جوان ئێتە دەرەوە بە هەمان شێوە لێرە یەک دوو سێ دانەمان هەیە وتمان لە ڕێی ئەم shortcut انەوە ئێمە توانین چی بکەین هەم پەردە پەردەی ئەم لە ئەو لاتوانی لێرەوە دەستکاری بکەین باشە بە هەمان شێوە دەرگاکە بکەینەوە دایخین بە هەمان شێوە جامەکانی بەرزکەین و یاخود دایخین کۆنترۆڵی و کۆنترۆڵی slide ی ئەم ئۆتۆمبێلە ئەکەین لە هەر هەمووی خۆشتر بەیانیان کە بتەوێ هەر لە نێو سیارەکە نان بخۆی زۆر زۆر ئەتیادی ئێمە لێرە چیمان هەیە تەماشاک نانە خۆی کۆمپیوتەر بەکارێنی هەر ئیشێکی تر کە خۆت هەتە لێرە ئەتوانی بەکاری بێنی لە هەر هەمووی جوانتر ئەوەی کە لای منە لێرە ئەتوانی لە ڕێی ئەم wireless charge ەوە مۆبایلەکەت لێرە شەحن بکەیتەوە باشە چی کەمان هەیە لێرە iPad ێکمان هەیە بۆ ئیشی خۆتە و کاتێک کە ئیشت پێ ئەتوانی دەری بێنیت و ئیشی پێ بکەیت لە بەشی پشتی ئەمە لە بینی هەردوو cushion ەکەیە لێرە سەلاجەیەکمان هەیە باشە ئەمە ئاوا ئەمەش لێرەوە دەکرێتەوە کە جێگەیەکی بچکۆلە و ئەوەی تایە کە هەر خواردنەوەیەک تۆ حەزت لێبێ دەتوانی بەکاری بە هەمان شێوە سەیری ئەم دیزاینی ئێرە بکەن بە هەمان شێوەی بەشی پێشەوە بەشی دەشبوڵەکە بە دیزانی black piano کراوە iPad ێکی تر لە بەردەمتا بۆ سیرکردنی فیلمە یاخود هەر شتێکی خۆت بتەوێ چی کەمان هەیە لێرە ئێمە ئەتوانین سیرکە بە دەستلێدانی ئەمە ئەمەمان بۆ دەکرێتەوە wow سەیری ئێرە بکەن. لێرە چیمان هەیە؟ بە هەمان شێوە دوو cup holder مان هەیە، کۆنترۆڵکردنی تەبرید یاخود ساردی ئۆتۆمبیلەکە کە توانی بە تا تەنها بەشی خۆت ئێرە وتوانی هەردوو بەشەکە بکەی. لێرە چی کەمان هەیە؟ لۆگۆی مایباخمان هەیە. لێرە شەتوانی هەندێک فایل و هەندێک شتیکە. بەس ئەوەی کە زۆر زۆر خۆش و دانیشتە لێرە دەست لێدانی ئەو cushion ەیە کە دەکرێتەوە بە ئیسراحەت. تەسەور کە نەما لێرە توانی زۆر زۆر بەحتیادی لێ دابنیشی، هەندێک جار ئەگەر ئەمە تەواو بچێتە پێشەوە توانی ڕاکشی، جێگەیەکی زۆر زۆر باش دەبێتەوە. لێرەها بە هەمان شێوە black piano کەمان هەیە، لیدێکی زۆر جوان. ئەمە یەکەم جا من وامزانی باغەیە بەڵام جلدە، جلدێکی زۆر زۆر جوان و سەرەوەشی بە Alcantara یە کە لای خۆمان پێی دەڵێن شامۆ. خۆزگامەتان ئەبینی لە تەنیشتی من لێرش لە پشتە سەری من سەماعیشی ترمانەیە. یەک شت کە زۆر زۆر بەلام و گرنگ بوو ئەم گڵۆپەی ئێرێ، کامێرێکمان لەوێ دانا بۆی ناتوانین درگاکە داخین. ئەمە بۆ چییە؟ وەکو ئۆتۆماتیکی ئەو کاتی کە دەتەوێت شتێک بخۆی یان شتێک بکەی لەگەڵ هەموو جوڵەیەکی تۆیە ئەم گڵۆپە هەڵە بێت و ئەکوژێتەوە. یارمەتی دەرانی پێویست ناکات تۆ هەموو جارێک دەستی پیا بنێ هەڵی کە ئیشەکە تەواو بوو بیکوژێنیتەوە. لەگەر هەر جوڵەیەکە کە ئەجوڵەی بتەوێت شتێک بێنی شتێک بەری بەخۆی هەڵە بێت و ئەکوژێتەوە. پەردەیەکی زۆر زۆر ناواز و جوانە. خۆشەویستان ئەوەی کە بۆمان باس کردن بەشێکی کورت و کەم بوو لە باسی ئۆتۆمبیلی مایباخ کە پڕ پڕە لە ئەوەی کە ماوە باسی کەین سعری ئەم ئۆتۆمبیلە لە چاو ئۆتۆمبیلەکانی تردا کە هەمان سعری ئەمن. بەڕاستی من پێشنیارەکە بەم ئۆتۆمبیلە کڕچکە، بەڕاستی هەبوونی یەک دنیا مواسەفات و یەک دنیا option لەبەردەم تۆیە، خاستەن کە کەسێک لە دواوە دادەنیشێ و خاوەنی ئۆتۆمبیلەکە یشێک سایەقێتی و بۆی لێ دەخورێ، زۆر زۆر ئیسراحەتە هەم لە دانیشتنی هەم لە ڕێگەوبانی هەم لە بەکارهێنانی مواسەفات کە زۆر زۆر ئاسانکاری بۆ کردو. یعنی توانی لە شوێنی خۆت دابنیشی هەموو جگە لە لێخوڕینی ئۆتۆمبیلەکە هەموو دەسەڵاتێکت هەیە. خۆشەویستان ئەچینە بەشی دووەمی پرۆگرام، زانین لە بەشی دووەم چیم بۆ ئامادەکردوون، بینەرمان بن. سڵاوتان لەبێ خۆشەویستان، لە بەشی دووەمی پرۆگرامی کوردکار بە دیداری ئێوە شاد بووینەوە. هەڵبەتە ئێمە ئەمڕۆ لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانین، دەمانەوێت هەندێک پرسیار بکەین لەسەر ئەو هێمایانە، لەسەر ئەم هۆڵەی کە لێرە دروست کراوە، لەسەر چەند پرسێکی تر. دەمانەوێت بپرسین ئایا ئەو هێمایانەی سەرجادە یاخود ئەو تاسانەی کە دائەندرێ، ئەو ترافیکانە کە تێک ئەچن چۆن چاک ئەکرێنەوە، چی ئەکرێت بۆ ئەوەی بە زووترین کات هەوڵ بدرێت کارێک بکرێ هێماکانی سەر جادە و ڕێگاکانی دەرەوە بە باشترین شێوە بۆ ئێوەی شۆفێر ئامادە بکرێت. فەرموون لەگەڵمان بن. سڵاو لەوێ کاک بەختیار. بەخێر بێن سەر. زۆر زۆر سوپاس بۆم دیمانەیە. من ئەمەوێت لە سەرەتا لەوە بپرسم ئەو هێمانەی کە زەرورن بۆ منداڵ لای قوتابخانەکان لای ئەو شوێنانەی کە منداڵ یاری تێ ئەکا ئایا ئەو هێمایانە بە پێی پێویستە؟ لە ڕاستیدا بەڕێوبەرایەتیەکانی هاتوچۆ لە سەرانسەری هەرێمی کوردستان ساڵانە لەوەدان کە هێما دابین کەن لەسەر شەقامەکان، ئەو هێمانەی کە پێویستیان بە نۆژەنکردنەوە یاخود تێکشکاون بەهۆی ڕووداوی هاتوچۆ یاخود بە دەستی ئەنقەست ڕەنگە لێکرابێتەوانێ ئەمانە چاکسازی بەسەراکەن و هێمای تر دادەنرێ. یەکێک لەو هێم لەو پۆڵێنکردنە لەناو هێماکانی هاتوچۆ لە نزیک ناوەندەکانی خوێندن و فێرکردن لە نزیک قوتابخانەکان باخچەکانی ساوایان لە ساڵانی ڕابردوو هێمایەکی بەرچاو هەبوو بەڵام لە ڕاستیدا ئێمە ئێستا هەستەکەین هێماکان وەکو پێویست نین کەم بوونەتەوانێ هەندێکی لێکراوەتەوە هەندێکی بۆ نمونە بەداخەوە لە هەڵمەتەکانی بانگەشەی هەڵبژاردن لە ڕابردوودا ئەو کاندیدانە کە خۆیان کاندید دەکرد بۆ مەبەستی لە پرۆسەی هەڵبژاردن بەشدار دەبوون تەنانەت یعنی لایەنە سیاسیەکانیش زۆر جار هێماکانی هاتوچۆیان بەکاردێنا وەکو شوێنێک بۆ ڕیکلامکردنی خۆیان ئیتر وێنەی کاندید بێ یاخود لۆگۆیەکیان هەر مەبەستێکی تر کە ئەمە کارێکی ناشارستانی و نادروستە لە ڕاستیدا ئێمە لە ساڵانی ڕابردوو لەگەڵ کۆمسیۆنی. هەڵبژاردنیش قسەمان کردووە کە ئاگادارمان کردوون کە ئەمە دیاردەیەکی ناشارستانی و نایاساییە، چونکە هێماکانی هاتوچۆ موڵکی گشتین، شوێنی ڕیکلام و پڕوپاکەندە نین بۆ هەر مەبەستێک بێ. بەهەرحاڵ هۆکارەکانی لەناوچوونیان هەمەچەشنەن، بۆیە دەکرێ لێرە و لەوێ کەمییەک لە هێماکانی هاتوچۆ بەدی بکەین. ئەوەی کە زۆر زەرورە ئێمە هەستی پێکەین لە ئێستایا زۆرێک لە مناڵەکانمان بە پاس هاتوچۆ ئەکەن خاسەن نزیکی قوتابخانەکان. هەوڵ ئەدەن کاری باشتر بکەن بۆی زۆرترین هێما دانن کەمترین مناڵ تووشی و حادیسە و کۆمەڵێک شت بن؟ بەڵێ بێگومانەوە کاری بەشی ئەندازەی هاتوچۆیە بەڵام لە ڕاستیدا گرفتەکانی ئێمە تەنها هێماکانی هاتوچۆ نییە ینی گرفتی هاتوچۆیمان زۆرە تەنانەت لە خودی بەشی کارگێڕی قوتابخانەکان زۆر جار ئێمە و گرفتەمان لەگەڵیانە هەیە کە چاودێری ئەو پاسانە ناکەن کە مناڵ دەگوێزنەوە هاتوچۆیان پێکە لە قوتابخانەکان کە پێویستە چاودێرێک لە ناو پاسەکانە هەبێ زۆر جار شۆفێری پاسەکە ئاوازێک یان گۆرانێکی جۆش و خرۆش دەخاتە نێو کەشێک دروست دەکات لە نێو پاسەکە کە منداڵەکان کۆنترۆڵی خۆیان لەدەست بدەن هەندێک پاس زیاد لە پێویست منداڵ سەرەخانی گرفتەکان لەم جۆرەن زیاتر. کاک بەختیار ئەمەوێ پرسیاری ئەوە بکەم هیچ یاسایەک هەیە هیچ قانونێک هەیە لای ئێوە کە دیاری بکات هەر پاسێک چەند خوێندکار هەڵبگرێت؟ بێگومان ئەوە ستانداردێکی جیهانییە سوارڕەو پاس بێ ئۆتۆمبێل بێ کرێ بێ تایبەت بێ هەر جۆرێک کە دەڵێم سوارڕەو دەستەواژەیەکی گشتییە چەند کوشنی تێدایە بنەمایە ئەمە قاعیدەیە کە پێویستە ئەمەندە سەرنشینی تیابێ کاتێک کە تۆ پاسێک بۆ 20 21 سەرنشین کراوە بەڵام ئێمە دیکومنت لە لامانە چوینەتە ناو پاسەکان 40 و 45 مناڵ دیشی تیا بووە ئەمە لە ناو یاسا ڕێساکانی هاتوچۆ سەرخستنی نەفەری زیادەی پێدەوترێ بۆیە لەوەوە سەرچاو هەڵگرتووە چونکە هەتا سەرنشین زۆر بێ گریمانی کەوتنی زیان و زیان و و قوربانی لە ناو ڕووداوەکانی هاتوچۆ زیاتر دەکا. جگە لە پاس ئێستا تەکسیش خوێندکاری هەتا باخچەی مناڵانیش ئەگوازێتەوە باشە مناڵانی باخچە زۆر جار تەکسیەک هەبووە لە جیاتی چوار مناڵ حەوت مناڵی تیا بووە هەشتی تیا بووە ئێوە هیچ کات شۆفێرێکی تەکسیتان گردووە سەرپێچی کردبێ؟ بێگومان ئەو سوارڕەوانە وەکو ئاماژەم پێکرد تەکسی بێ یاخود کرێ بێ زۆر جار کە بینیومە نەفەرێکی زیادەی تیا بووە بێگومان لێپرسینەوەمان لەگەڵا کردووە، ئەوەی کە لە دەستی هاتوچۆیە بەپێی قانوون غەرامەیەکی بۆ دەکا، بەڵام بنەبڕکردنی ئەو دیاردەیە تەنها بە ئەرکی هاتوچۆ نییە، پێویستە وەزارەتی پەروەردە دەخاڵەتی هەبێ، چاودێری ئەم پرسە بکا، بەڕێوەبەری قوتابخانەکان و بەڕێوەبەری باخچەکانی ساوایان، میدیا دەبێ ڕۆڵی هەبێ لە بەرچاو ڕۆشنکردن بۆ کۆمەڵگا لە مەترسی سەرپێچیەکانی هاتوچۆ، بۆیە تەنها مەسئولیەتەکە، بەرپرسیارێتیەکە لە ئەستۆی هاتوچۆ نییە بۆ بنەبڕکردنی ئەو دیاردەیە. ئەرکی هەمووانە، ئەرکی دایکان و باوکانە، یانی دایک و باوکێک کە بزانن لە تەکسییەکە بیانێ منداڵەکان پێ بگوازرێتەوە، تۆ کە دەزانیت ئەو تەکسییە چوار مناڵی پێنج مناڵی سەر خستووە، منداڵەکە بە بایەخترین و بە بەهاترین شتی تۆیە لەم دنیادا، چۆن قبوڵ دەکەی منداڵەکەت بکەیتە ژمارە شەش یا حەوت لە ناو تەکسیەدا؟ زۆر جار بەهۆی سەرقاڵی دایک و باوکانەوە بە دەوام کردنەوە خۆمان ئەزانین کە ئێستا زۆربەی دایکان و باوکان دەوام ئەکەن یانی زۆر لێپێچینەوە لە منداڵەکانیان ناکەن دەیخەنە تەکسیەک یاخۆ پاسێک و تەنها بڕوا قسەی ئێوە چییە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆ بۆ دایکان و باوکان؟ بەجێهێشتنی چارەنووسی منداڵەکانمان بۆ قەدەرێکی نادیار کارێکی ئەقڵگەرایی تێدا نییە. هیچ شتێک لە دنیادا لەوە موهیمتر نییە لەوەی کە تۆ بڵێی من مەشغوڵی ژیانمم بۆیە ئاگام لە مناڵەکەم نابێ. بۆیە لە کۆتاییدا ئەم مەسولیەتە مەسولیەتی هەمووانە، بەڵام کاتێک کە کارەساتێک دەکەوێتەوە زەرەرمەندی یەکەم و جەرگ سوتاندنی یەکەم لە لای دایک و باوک دەبێت، بۆیە دەبێت دایک و باوک لەم ڕووەدا بڕوانێ بۆ پرسەکە کە منداڵێتی جگەرگۆشەیەتی سامانێکی گەورەیە خوا پێی بەخشیوە ڕەنگە دایک و باوکێکی تر هەبێ خوا ئەوەی پێ عەتا نەکردبێتن بۆیە پێویستە نابێ ئەوەندە بە بێ هیمەتانە سەیری کا و گوێ نەداتێ لە چ پاسێک یان لە چ تەکسییەک منداڵەکەی بنێرێ. زۆر باشە لە زۆرێک لە شارە بچوکەکان ئێستا دیاردەیەک باو بووە لەبەر ئەوەی کە تاسەیەکی زۆر دروست دەکەن ئەڵێن ئۆتۆمبێل خێرا ئەڕوا لە ڕووی قانونی یاسای هاتوچۆوە دروستکردنی تاسە بەبێ پرسی بەڕێوبەرایەتی هاتوچۆ چ سزایەکی هەیە؟ لە ڕاستیدا دانانی لەمپەڕ و تاسەی نایاسایی لەسەر شەقامەکان لە ڕووی لێپرسینەوە لە ڕووی لێپێچینەوانێ ئەرکی شارەوانیەکانە نەک هاتوچۆیە یانی بۆ بۆ زانیاری بەڕێزتان و ڕای گشتی چونکە شەقامەکان لە ڕووی ئەوەی کە ئەگەر خراپ بەکار بهێنرێت تێک بدرێت تاسە یان کۆنکرێت یان هەر شتێکی تری لێ بکرێت ئەگەر بە نایاسایی بێ شارەوانی پێویستە بەدواداچوونی هەبێ بۆ پرسە. ئەمەوێ کۆتا پرسیار بکەم ئێستا لە لای ڕاستی ئێمە. کۆمەڵێک کورسی مناڵانە هەیە لێرە وەکو هۆڵێکی سیمینار وایە ئەمەیە بە کورتی باسێکی ئەمە بۆ بکەی ببورە کە زۆریش تاخیرمان لە ڕاستیدا وەکو میدیای هاتوچۆی سلێمانی بیرمان لەوە کردەوانیە کە پێویستە مەعریفەی هاتوچۆیی تەنها ئاراستە و تەوجیهمان بۆ گەورە نەبێ بۆ منداڵەکانیش با چونکە ئەمانە نەوەی داهاتوون قسەیەک هەیە دەڵێ فێرکردنی منداڵ بە منداڵی وەکو نەخشی سەربەرد وایە و دەمێنێتەوانێ لە زیکری منداڵ لە زاکیرەی مناڵ بۆیە هەوڵمان دا یەکێک لە کارەکانمان بەدەر لەوەی کە لە ڕابردوودا سەردانی چوار وەزیری پەروەردەمان کردو چوار لەو بەڕێزانەی کە وەزیری پەروەردە بوون لە چوار کابینەی جیاوازدا لەناو حکومەتی هەرێمی کوردستاندا سەردانی بەڕێوەبەرە گشتییەکانی پەروەردەمان کردو ویستوومانە مەعریفەی هاتوچۆیی بچێتە ناو پرۆسەی خوێندن بەڵام دواتر یەکێک لە بیرۆکەکانمان ئەوە بوو کە وەکو پێویست ئەمانە نەکرا لە ڕابردوودا بیرمان لەوە کردەوانەیە کە لێرە قوتابخانێکی بچووک دروست کەین بۆ منداڵ و کۆنتاکتمان لەگەڵ پەروەردە هەیە ڕۆژانە منداڵ لە قۆناغە جیاوازەکان لە باخچەیەکی ساوایان تا سەرەوە ئەگەر گەورەتر بن لەناو هۆڵی بەڕێوەبەرایەتی هاتوچۆ سیمیناری تایبەتیان بۆ دەکەین مینهاجێکی تایبەتمان دروست کردووە کە لە ڕووی مەترسی ڕووداوەکانی هاتوچۆ مەعریفەی هاتوچۆی هێندەی تێگەشتنی ئەوان لە قەدەر تێگەشتنی ئەوان بۆیان مان ئامادە کردووە کاری لەسەر دەکەین. کۆتا پرسیاری من شتێک بڵاو بۆتەوە لە ناو خەڵکیا کە سیستەمێکی کامێرای زۆر تۆکمە داندرێت لە نێوان شارەکانە لێوان هەموو جادەکان یانی بەبێ ئەوی کامێرە دابنرێ دیاری ئەکات تۆ بە چەندێک بۆ نمونە لە دوکانەوە دیتە سلێمانی لە سلێمانیەوە گەڕیتەوە بۆ دوکان هیچ دەنگ و باسێکی وا هەیە؟ تا ئیستا ئەو سیستەمە لەلایەن بەڕێوەبەرایەتی هاتوچۆ وەرنەگیراوە بۆیە هیچ قسەیەکمان نییە هەر کاتێک وەرگیرا و بەرچاوڕوون بووین لەوەی کە چۆن کار دەکا ئەتوانین وڵام بدەینەوانێ. زۆر زۆر سوپاس ماندوومان کردی. زۆر بەخێر بێن سەرچاو. خۆشەویستان ئەمە چەند گفتوگۆیەکی کورت بوو لەسەر چەند هێمایەک و چەند زانیاریەک کە لەناو خەڵکدا بڵاو بۆتەوە خاستەن سیستەمی کامێرا کە دەوترێت دروست دەکرێت ئەو دەنگۆیەکی زۆری لەسرە خۆشببختانە کاک بەختیار وڵامی پرسیارەکانی ئێمەی دایەوە تاوەکو ئێستا هیچ پلانێک نییە بۆ ئەوەی ئەو سیستەمی کامێرای بخرێتە ئیش بە هیوام سوودتان لێ وەرگرتبێ زۆر زۆر سپاستانەکەین تاوەکو بەرنمەیەکی تر و تاوەکو دیدارێکی تر و تاوەکو زانیارێکی تر لە کوردکار بینەر بن.